دووبارە بە ناوی خوای گەورە. قوتابیانی ئەزیز، بەندە مامۆستا ئیسماعیل سەباح لە خزمەتتانم وەکو یەکەمین مامۆستا بۆ ڕوونکردنەوەی بابەتەکانی ڕێزمانی کوردی پۆلی حەفت چاپی نوێی ئەمساڵ کە وەزارەتی پەروەردە دایناوە. دێنە سەر بابەتێکی گرنگ ئەویش بە ناوی ڕستەی داخوازیە. ڕستەی داخوازی قوتابیانی ئەزیز بابەتێکی گەلێک گەلێک ئاسانە. تەنها لەگەڵمدا بە دەوروبەری خۆت هادی بکەوە، هەرچیەک لە دەوروبەرە هەوڵدە لە جێیەکی چۆڵ و لە شوێنێکی کە کەسی لێ نەبیتن لە ژوورێکدا مەبەستمان لێ ئەوەیە لەگەڵ ڤیدیۆکانی ئێمە بەردەوام بی و ئەگەر هاتوو مەلزەمەکە لەبەردەستدا بوو زۆر زۆر باشە، ئەگەر مەلزەمەکەش لەبەردەستیدا نییە هەوڵدە لەسەر دەفتەرەکەت ئەوەی من نووسیومە تۆش بینووسیتەوە و لەگەڵ من بەردەوام بی. ڕستەی داخوازی پێناسەیەک هەیە قوتابیانی بەڕێز. دەڵێن ڕستەی داخوازی ئەو ڕستەیە کە کەس یەکەم داوا لە کەسی دووەمی تاک یان دووەمی کۆ دەکا. قوتابیانی بەڕێز، کە داوا لە کەسی دووەمی تاک یان دووەمی کۆ دەکا بۆ ئەنجامدانی کارێک یان ڕێگری دەکات لە ئەنجامدانی کارێک. قوتابیانی بەڕێز، ئەنجامدانی کارەکەش دەکەوێتە دوای ئاخاوتنەوە. ڕستەی داخوازی بەهۆی چیەوە دروست دەکرێت؟ بەهۆی کاری داخوازیەوە دروست دەکرێتەوە. قوتابیانی ئەزیز، ڕستەی داخوازی چییە؟ ڕستەی داخوازی وەکو پێناسە لە عەڕەبی هەیتمان دەڵێ فعل امر، فعل امر، ڕستەی داخوازی واتە ئەتوو داوا لە کەسێک دەکەی یاخود فەرمان بە کەسێک دەکەی، ئەمر بە یەکێک دەکەی بۆ ئەنجامدانی کارێک یان ڕێگریکردن لە کارێک. جا کەس یەکەم دەتانی داوا لە دوو کەس بکات، کەسی دووەمی تاک یانیش دووەمی کۆ. دووەمی تاک یعنی تۆ، دووەمی کۆ یعنی ئێوە. کەواتە قوتابیانی ئازیز، ئەگەر پرسیارەکەمان ئەوها هیناوە لە ئیمتحانێ، ئەو ڕستەیە کە قسەکەر بە شێوەی داوا و فەرماندان داوا لە کەسی دووەمی تاک یان لە دووەمی کۆ دەکات بۆ ئەنجامدانی کارێک یان ڕێگریکردن لە ئەنجامدانی کارێک، ئەوە پێناسەی کام جۆری ڕستەیە؟ پێناسەی ڕستەی داخوازیە. واتە کابرا داخوازی ئەنجامدانی کارێک دەکات یاخود داوای ئەنجامدانی کارێک دەکات یاخود ڕێگری لە ئەنجامدانی کارێک دەکات. جا ڕستەی داخوازی قوتابیانی بەڕێز بەهۆی کاری داخوازیەوە دروست دەکرێتن. کاری داخوازی کو دەناسینەوە؟ یعنی ئەتۆ فەرمان بەیەکێک بکەیت، فەرماندان، ئەتۆ فەرمان بەیەکێک دەکەیت. بۆ نمونە دەڵێ خواردنی تەندروست بخۆن. ها ئەو ڕستەی تەمشای قوتابیانی بەڕێز، کابرا قسەکەرەکە فەرمان بە یەکێک دەکات، فەرمان بە ئێوە دەکات، دەڵێ ئێوە خواردنی تەندروست بخۆن. ئەها بخۆنەکە پێی دەوترێ کاری داخوازی. مادەم بخۆن کاری داخوازیە، ڕستەکە پێی دەوترێ ڕستەی داخوازی. جا لە خوارەوە پێتان دەڵێم کاری داخوازی چۆن دروست دەکرێت. ئەو جار دەڵێ یارمەتی هەژاران بدەن. ئەها قوتابیان، یارمەتی هەژاران بدەن، یارمەتی بدەن، یارمەتی بدەن لێرەدا بریتیە لە کاری داخوازی. قوتابیانی ئەزیز، کارە داخوازیەکە بە شێوەی فرماندان داوای لە کەشی کرد، داوا لە یەکێک دەکات، داوا لە ئێوە دەکات، دەڵێ ئێوە یارمەتی هەژاران بدەن. کەواتە ئەم ڕستەی بریتیە لە فەرماندان، فەرماندانیش پێ دەڵێ داخوازی، کەواتە ئەم ڕستەی پێ دەڵێ ڕستەی داخوازی. نمونەی دواتر دەڵێ ژینگەی شارەکەت بپارێزە. ئەم بپارێزە قوتابیانی بەڕێز بە شێوەی ئەمرە، ژینگەی شارەکەت بپارێزە، ئەمر بە یەکە کردووە، ئەمری بە کەسی دووەمی تاک کردووە، تا تۆ پێویستە ژینگەی شارەکەت بپارێزی، بۆیە ئەم ڕستەیە پێی دەڵێ ڕستەی داخوازی، بپارێزە پێی دەڵێ کاری داخوازی. ئەو جارە دەڵێ قسە بە کەس مەبڕە. بابە گیان تەماشای بکە، لێرەدا بریتیە لە کاری داخوازی. مادەم کاری داخوازیمان هەیە، ڕستەکە پێی دەڵێ ڕستەیەکی داخوازی، چونکە بە شێوەی فەرماندان و داخوازیکردن داوا لە کەسی دووەمی تاک واتە تۆ دەکا، دەڵێ قسە بە کەس مەبڕە. کەواتە بەم شێوە ڕستەی داخوازی دەناسینەوە کە بەهۆی کاری داخوازیەوە دروست دەکرێت. جا مامۆستا کاری داخوازی چۆن دروست دەکەین؟ بابە گیان کاری داخوازی قوتابیانی بەڕێز بەو یاسایە دروست دەکرێت. بەخۆ یاساکەی ئەوهایە بەڵام لە کتێبەکە نەینووسیوە. ب ڕەگی کار، هەروەها جێناوی لکاوی بزوێنی کورد یاخود جێناوی لکاوی نون. کاتێک کە بەتی گوت کاری داخواز دروستکە، بەو یاسا کاری داخوازی دروست دەکەی. جا ب لە کاری داخوازی پێی نیشانەی کار. ئەگەر لە ئیمتحانی هاتۆ گوتی بابە گیان بنووسە ئەو بەچی پێ دەوترێت؟ دەڵێ مامۆستا ئەو بە نیشانەی چیە؟ نیشانەی کاری داخوازیە. باشە بابە گیان. و هەروەها بزوێنی کورت و نون دەکەونە کۆتایی. ئەو بزوێنی کورت و نونە جێناوی لکاون، طبعا پێیان ترە جێناوی لکاو. ئەگەر بەتی گوت ئەو بزوێنی کورت و نونە ترە مامۆستا جێناوی لکاوە. تەماشای کە بابە گیان، بۆ نمونە بزوێنی کورت چیە؟ نون چیە؟ کاتێک کە بەتومان گوت ئایا بزوێنی کورت لە کاری داخوازی چیە؟ دەڵێ مامۆستا بزوێنی کورت بۆ کەسی دووەمی تاک بەکاردێتن و هەروەها نون بۆ کەسی دووەمی کۆ بەکاردێتن. بۆ نە کاتێک ئەمە دەڵێین بنووسە یعنی تۆ بنووسە. ئەو بزوێنی کورتە لە جای چیە بەکارهاتە؟ جای تۆ. تۆ کەس چەندەمە؟ تۆ کەسی دووەمی تاکە. یان کاتێک کە دەڵێ بنووسن یعنی چێ بنووسن؟ یعنی ئێوە بنووسن. کەواتە ئەو نون لە جیاتی چێ بەکارهاتیە؟ لە جیاتی ئێوە. ئێوە کەس چەندەمە؟ ئێوە کەسی دووەمی کۆیە. جا بەم شێوەیە قوتابیان کەسی دووەمی تاک و دووەمی کۆ لە یەکتر جودا دەکەینەوە. دووەمی تاک یعنی تۆ، دووەمی کۆ یعنی. ئێوە. بابە گیان نمونە لە بۆ دێنمەوە هەتاکو زیاتر ڕوون بیتن. بۆ منە کاتێک دەڵێ ژینگە بپارێزە، کو پرسیار لە بۆم دێتەوە. یەکەم پرسیار ئەوەیە دەڵێ ئایا ئەم ڕستەیە چ جۆرە ڕستەیەکە؟ دەڵێ مامۆستا کاتێک کە دەڵێ ژینگە بپارێزە، ئەو ڕستەیە بە شێوەی فەرماندان بەکارهاتیە، بە شێوەی ئەمر پێکردن بەکارهاتیە. لۆی ئەم ڕستەیە پێی دەوترێ ڕستەی داخوازی. ئەدی گوتی مامۆستا بپارێزە چیە؟ دەڵێ بپارێزە بریتیە لە کاری داخوازی. ئەدی ئەگەر پرسیارەکە ئەوە بوو ئەرێ بێزەحمەت ئەزیەت نەبی تەڵەبەی زیرەک، ئەو بزوێنی کورتە چیە؟ دەڵێ مامۆستا ئەو بزوێنی کورتە بۆ کەسی دووەمی تاک بەکار دێتن، بەو شێوەیە لە بۆمان دێتەوە. تێبینی بابە گیان تێبینیەکە لە کتابی ڕوونکردنەوەی تەواوەتی نەداوەتێ، بەڵام ئەمن شتەکم ڕێیەکم لە بۆ تو دانێ بۆ ڕێی دەزانی ئەو تێبینی بناسیەوە. دەڵێ ئەو کارانەی کە ڕێکانیان بە پیتی بزوێنی کورت یان ئۆ یان وێ یان ی یاخود یێ کۆتایی هاتووە، بزوێنی کورتی جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێ، چونکە دوو بزوێن بە دوای یەکتریدا نایەن. بابە گیان هەندێک کارمان هەیە ڕێکانیان بە پیتی بزوێنی کورت ئۆ، وێ، ی، یێ کۆتایی دێتن. ئەو کارانەی کە ڕێکانە بە پیتانە کۆتایی دێتن ئەو پێنج پیتە جێناوی لکاوی بزوێنی کورتەکەی تێدا بەدیار ناکەین. سەبەب چونکە دوو پیتی بزوێن، دوو دەنگی نەبزوێن بە دوای یەکتریدا نایەتن. بۆ نمونە کاتێک دەڵێ هۆنراوەکە بڵێ، هۆنراوەکە بڵێ، قوتابیانی بەڕێز بە تو دەڵێ ئایا بڵێ چ جۆرە کارێکە؟ دەڵێ مامۆستا کارێکی داخوازیە. ئێ لە کاری داخوازی دەبا یان بزوێنی کورتمان هەبا لە کۆتایەکە یان نونمان هەبایە. ئەوە نە بزوێنی کورتی هەیە نە نونەکەی هەیە. سەبەب هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە کارەکە ڕەگەکەی بریتیە لە ڵێ، ڵێ بە پیتی بە دەنگی بزوێنی یەک کۆتایی هاتیە. ئێ ناتوانین بزوێنی کورتی لەگەڵ بەکاربهێنین. هۆکارەکەی چیە؟ چونکە هەردووکیان دەنگی بزوێنین. دوو دەنگی بزوێنیش لە ڕێزمانی کوردیدا لە دوای یەکتری نایەن، بۆیە دەنگی بزوێنی کورتەکە ڕەقەم پێنجەکە بە دیار ناکەوێت و دەرناکەوێتن. باشە بابە گیان ڕەگی کاری کو دەناسینەوە؟ تەبعەن ئەوە لە بۆ مامۆستایەکانە هەتا قوتابیەکانی خۆیان تێبگەنێن. هەموو کارێک چاوگی هەیە بابە گیان. بۆ منە کاتێک کە دەڵێ نووسین دەیکەیە داهاتوو دەڵی نانووسم، پاشان ناو میمەکە لێ لادە چ مایەوە؟ نووس. نووس پێی دەوترێ ڕەگی کار. ئەز ئەلێرەدا ڕەگی کارەکە بە پیتی سێ کۆتایی هاتیە کە دەیکەمە داخوازی بزوێن کورتەکە دەردەکەوی، چونکە بە پیتی بزوێن کۆتایی ناتیە بۆی بزوێن کورتەکە دەردەکەوی. بەڵام بۆ ئێستا گوتن ڕەکەی دەڵێ لۆ دۆزمێ ڕەکەی دەڵێ ناڵێم، ناو میمەکەی لێ لا دەبێن چ دەمێنێتەوە؟ ڵێ. ڵێ ئەوە ڕەگی کارەکەی بابەجان. ئەگەر بیکەی داخوازی بی نیشانەی کاری داخوازی زیاد دەکەی کە بزوێنی کورتەکە بزوێنی کورتەکە دەرناکەی. هۆکارەکەی چییە؟ چونکە ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێن بەکار کۆتایی هاتووە. یان بۆ منە خواردنمان هەیە خواردن چاوگی خواردن ئەگەرمانە ڕەکەی بدۆزین و دەڵێین ناخۆم دەیکەینە داهاتوو بە خۆمان جێبەجێ دەکەین. ناو میمەکەی لێ لادە چ دەمێنێتەوە؟ خۆ دەمێنێتەوە. خۆ بریتیە لە ڕەگی کار. دیکە داخوازی نیشانەی کاری داخوازی بە ئە. ئەدی کا بزوێنی کورت؟ بزوێنی کورتەکە دەرناکەی. هۆکارەکەی چیە؟ چونکە ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێن هاتووە. دوو پیتی بزوێنش لە دوای تری نایەن. ئەو جارە چی کەمان هەیە؟ بۆ نمونە داخستنمان هەیە بابە گیان. چاوگی داخستن ئەگەمانە ڕەکەی بدۆزینەوە دەیکەینە داهاتوو دەڵێی دا نا خەم. ناو میمەکە لێ لادەبەین چ دەمێنێتەوە؟ داخە دەمێنێتەوە. داخە. باش نیشانەی کاری داخوازی چ بوو؟ بێ. باشە ئەو بزوێنی کورتە ئەم لە بۆیم زیاد کرد یان بەخۆی هەیبوو؟ مامۆستا بەخۆی بزوێنی کورتەیە بوو. ئەدی کام بزوێنی کورتی کارە داخوازیەکەی دەرناکەویتن؟ هۆکارەکەی چیە؟ چونکە ڕەگی کار کۆتایی بە دەنگێکی بزوێن هاتیە و دوو دەنگی بزوێنیش لە زمانی کوردی لە دوای یەکتری بەکار نایەن. ئەو جارە چاوگی ژیانمان هەیە، ژیان دەڵێی ناژیم بۆی ڕەکەی بدۆزینەوە. ناو می لێ لادەین ژی دەمینێتەوە. ژی ڕەگی کارەکەیە. نیشانەی کاری داخوازی بئ. باشە. دەتوانی بڵێی بژیە؟ بژیەمان نییە. هەر بژی بەخۆی کاری داخوازیە. ئەتکا بزوێنی کوتی جێناوەلکاوەکە، جێناوەلکاوەکە دەرناکەوێ. هۆکارەکەی چییە؟ چونکە ڕەگی کار ژی کۆتایی بە دەنگی بزوێنی ی هاتووە، بزوێنی کورتیش دەنگێکی بزوێنە، ناکرێ ی و بزوێنی کورت لە دوای یەکتری بێن، عەداوەت یان دوژمنایەتیان لەگەڵ یەکتری هەیە، ناتوانن لەگەڵ یەکتری بەکاریان بێنی لە دوای یەکتری، بۆیە جێناوەلکاوەکە دەڵێ کاکە ئەم بە یەکەی ناوێرم، ئەمن دەرناکەوم. کەواتە بەو شێوەیە دەزانی کە بزوێنی کورت دەکرێت دەربکەوێ، دەشکرێ دەرنەکەوێ. ئەجە ڕێگەیەکم لە بۆ تو دانێ بابە گیان. کو بزانی جێناوی لکاوی دووەمی تاک، کو بزانین جێناوی لکاوی دووەمی تاک، دووەمی تاک یانی چ؟ بزوێنی کورتەکە لە کاری داخوازی دەرکەوتووە یانیش دەرنەکەوتووە. بابە گیان دەرست دەکەی دەڵێ کارە داخوازیەکە دەکەینە چی؟ دەیکەینە کۆ. ئەگەر دەنگی نون چووە دوای بزوێنی کورت ئۆ، وێ، ی، یێ، ئەوا بزوێنی کورت جێناوی لکاوە. دەرنەکەوتووە. باش بۆ نمونە بابەچە دەڵێ شیرینی مەخۆ. ئەم چۆن بزانم جێناولکاوەکە بزوێنی کورتەکە دەرکەت یان دەرنەکەوتووە؟ دێم دەیکەمە کۆ. بیکەمە کۆ. شیرینی مەخۆ دەڵێ شیرینی مەخۆن. ئەها نونەکە تۆ پاشی ئەوە کەیت. کەواتە ئە لێرانەدا جێناوی لکاوی بزوێنی کورت دەرنەکەتیە. ئەوە یەک. چونکە ڕێکی کار کۆتایی بێت دەنگی بزوێنی ئۆ هاتیە. ڕێک بخە. ئەها ئەوە بزوێنی کورتی لەگەڵدایە. چۆن بزانم بزوێنی کورتە جێناوە لکاوەکەیە یاخود بەشێکە لە ڕەگی کارەکەی یاخود بیلادی خۆیتی ئەو بزوێنی کورتە. دێم دەیکەمە کۆ. ڕێک بخە بیکەینە کۆ. دەتە ڕێک بخەن. ئەها نێیەکە کەوتە دوای بزوێنی کورتی. مادەم نێ کەوتە دوای بزوێنی کورتی دەڵێم ئەو نێیە بریتیە لە چی؟ ئەو نێیە جێناوی لکاوە. ئەدی بزوێنی کورتەکە چییە؟ دەڵێم بزوێنی کورتەکە بەشێکە لە ڕەگی کارەکەی. جێناوە لکاوەکە دەرنەکەتیە چونکە ڕەگی کار کۆتایی بە دەنگی بزوێنی کورت هاتیە. جێبەجێ بکە. دەیکەمە کۆ. دەبتە چی؟ جێبەجێ بکەن. ئەها دەنگی نێیەکە کەوتە دوای بزوێنی کورتەکەی. کەواتە ئا لێرانەدا ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە یان وشەکە ئی خۆیتی ئی ڕەگی کارەکەیە. دەڵێ مامۆستا ئەو بزوێنی کورتە هی چییە؟ هی ڕەگی کارە. نمونەش تکە لەوە دێنەوە بابە گیان. بۆ منە دەڵێم قوتابیان هان بدە. مامۆستا دەین تۆ دەڵێم لە ڕستی قوتابیان هان بدە. ئایا بزوێنی کورتەکە جێناوی لکاوە یان بەشێکە لە ڕەگی کارەکەی؟ ئەتوو لەسەر مامۆستا ئیسماعیلی دەڕۆی. مامۆستا ئیسماعیل ئیش لە بۆ ئاسان دەکات. دەڵێ مامۆستا دێم ئەو ڕستەی دەکەمە کۆ. قوتابیان هان بدە، قوتابیان هان بدەن. ئەرێ نوونەکە کەوتە جێی بزوێنی کورتی یان چووە پاشی؟ مامۆستا وەڵاهی چووە پاشی. مادەم نوون چووە پاش بزوێنی کورتی کەواتە ئەو بزوێنی کورتە چییە؟ هی ڕەگی کارە. مادەم هی ڕەگی کارە دەکات جێناوی لکاوی دووەمی تاک دەرنەکەوتووە. باشە بابە گیان نمونەکە بۆ دێمە کە جێناو لکاوەکە دەرکەوتووە. ئێستا بۆ نمونە کاتێک دەڵێن هۆنراوەکە بنووسە وەرە ئەو ڕستەیە بکە کۆ کە دەیکەمە کۆ دەڵێن چی دەڵێن هۆنراوەکە بنووسن ها نێکە هاتە جێی بزوێنی کورتی کەواتە ئەو نێیە جێناوی لکاوە لۆ دووەمی کۆ ئەدی بزوێنی کورتەکە چیە جێناوی لکاوە لۆ دووەمی تاک ئەرێ بەدەرکەتیان بەدەر نەکەتی ئەرێ وەڵا مامۆستا بەدەرکەتیە کەواتە ئەوەشمان زانی تێبینی دەڵێ ڕستەی داخوازی لە زاری ناوەڕاست، واتە لە زاری ناوەڕاست کاری داخوازی بە چ نەرێ دەکرێ؟ بە مە نەرێ دەکرێتن. ئەگەر ویستت ڕستەکی داخوازی لە زاری ناوەڕاست لە سۆرانی بیکەیتە نەرێ، بە مەی دەیکەیە نەرێ. بۆ نمونە، ڕێک بخە بیکە نەرێ، ڕێک مەخە. جێبەجێ بکە، جێبەجێ مەکە. بخۆ، مەخۆ. بڕۆ، مەڕۆ. ئەوجارە، هان بدە، هان مەدە. بکڕە، مەکڕە. بنووسە، مەنووسە. بفرۆشە، مەفرۆشە. هەموو کارە داخوازیەکان بە ئامرازی چی نەرێ دەکرێ بابە گیان؟ لە زاری ناوەڕاست بە ئامرازی مە نەرێ دەکرێ. بەڵام لە زاری سەروو لە بادینی بە چ نەرێ دەکرێ؟ بە نەی نەرێ دەکرێتن. بۆ نمونە دەڵێ نانەکە بە پەلە بخۆ، ئایا ئەوە زاری ناوەڕاست یان زاری سەروە؟ تەبعەن ئەوە زاری ناوەڕاستە. کە دەیکەمە نەرێ دەڵێ نانەکە بە پەلە مەخۆ، بە چی نەرێ کرا؟ بە مەی نەرێ کرا. کەواتە ئەو کارە کارێکی داخوازیە. لۆیە یەک لە ناسینەوەکانی کاری داخوازی بابە گیان بێ بزانی ئایا کاری داخوازیتە یان نا، ڕستەکەی دەکەمە نەرێ. ئەگەر ڕستەکە بە مەی نەرێ کرا، کەواتە کارەکەمان کارێکی چییە؟ کارەکەمان داخوازییە و ڕستەکەشمان ڕستەیەکی داخوازییە. ئەو جارە دەڵێ نانی بلەز بخۆ. ئەها ڕستەکە ئەوەیە، زاری سەروە نانی بلەز بخۆ، واتە نانەکە بە پەلە بخۆ. ئایا ئەو ڕستەیە بە چ نەرێ دەکرێ؟ ئەو ڕستەیە بە نەی نەرێ دەکرێ. کارەکە داخوازییە. لۆ بە نەی نەرێ دەکرێ مامۆستا؟ چونکە ڕستەکە چییە؟ زاری سەروە. لە زاری سەروو کاری داخوازی بە ئامرازی نە نەرێ دەکرێتن. وە لە بۆ زانیاریشتان کە دەیکەین نەرێ مەیەکە و نێکە دێتە جێی بە ئەکەی. ئێستا کاتێک کە دەڵێ بکڕە بە ئەکە نیشانی کاری داخوازی لە بۆ حاڵەتی ئەرێ. کە دەیکەیە نەرێ دەبتە مەکڕە. مەیەکە نیشانی کاری داخوازی لە بۆ حاڵەتی نەرێ. تەواو بابە گیان مەیەکە دێتە جێی بە ئەکەی. لێرەدا هاتینە کۆتایی بابەتی ڕستەی داخوازی تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. لە بیر مەکەن لە ملزەمەکەمان کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانرا و تان سوود لە پرسیارەکان وەربگرن و خۆتانی پێ تاق بکەن تاکو بزانن لە بابەتەکە تێگەیشتوون یاخود نا. تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و برکاته.